دیارە بۆ کەمکردنەوەی فشار لەسەر فەرمانبەران و وەکو ئیشی تێبینی ئەکرێ زۆرێک لەو فەرمانگانی کە لە سنووری ئیداریی گەرمیان هەن سیستەمی ئۆف بەکارهێنن، یا هەندێکیش بە شێوازی لە شێوازەکان دەوامتیایە وەستاوە. بەڵام پەروەردە جیاواز لە دائیرەکانی تر ئێمە ناچارین ئەبێت دەوام بکەین. یەکێکین لەو فەرمانگانی کە میلاکێکی زۆرمان هەیە، زیاد لە 7000 مامۆستا و فەرمانبەرمان هەیە، کە وا پێویستە کە کۆمەڵی ئیشی ژمێریاری و داراییان هەیە لەگەڵ کارگێڕێ بۆیان ڕێبخەین. داوامان لە فەرمانبەران کرد بە سوپاسەوە هاتنە پێشوازی داواکاریەکەمان کە لە هەفتەیەک دوو ڕۆژ پشوومان بۆیان داناوە، سێ ڕۆژ دێنە دەوام و ئەو دوو ڕۆژیش کە ئۆفی ئەوانە سەرجەم سەرۆک بەشەکان لێرن بۆ پێشوازی لە هاوڵاتیان و مامۆستایان، و واتە معاملاتی هیچ کەسێک لای ئەمە دوا ناکەوێت لە کۆی هەموو ڕۆژەکانی هەفتە.